خۆمەوە تووشی عەساسی بوومە، بۆ ماوەی 18 ساڵ کەوا لەسەر شەقام بوومە، ئەو هەمە گازە ژەهراویە پیسەم هەرمژیە. ئەم گازانە بە شێوەیەکی خراپ کاریگەری لەسەر تەندروستی مرۆڤدا هەیە. ئەمە بەکاردێت بۆ پێوانەی ڕێژەی خوێندنەوەی گازەکان کە دەردەچێت لە هەوا. ڕێژەکە زۆر زۆر ئێستا لە حەدی پێویستە ئێستا ئەو ئامێرە ئاگاداری من دەکاتەوە کە لەو شوێنێ بەجێ بێرم. ئیجرائاتی لەگەر بکە بەپێی یاسا ئەبێ چاکیشی کەی. ئەو گازە خراپەی تێ دەکەی یان دەبی بچی نەفتی تێ بکەی ئێ نەفتیش تێ بکەی سارە ناڕوات. لە سلۆلی پشکنین بۆ گازەکان دەکرێت بە ئامێری gas analyzer پێداگری زۆر دەکرێت لە پشکنینی گازەکان چونکە ئەو گازە کە دەرێکات مەترسیەکی یەکجار زۆری هەیە. بەرنامەی ئەمجارەی ترافیک باس لە ژینگە و کاریگەری ئۆتۆمبێل و هونەرەکانی زاڵبوون بەسەریدا دەکات. و باسی ئەو گازانەی کە لە ساڵنسەی ئۆتۆمبێلەکان دەردەچێت کە بە مەترسیدارترین سەرچاوەی پیسبوون دادەنرێت. ئەو دووکەڵە بە گازی ژەهراوی وەسف دەکرێت کە کاریگەری خراپی بۆ سەر ژینگە و مرۆڤ هەیە. لەم بەرنامەیە هەموو ئەو کاریگەری و هۆکارانە دەخەینە ڕوو، لە کاتێکدا ڕێژەی سەدا بیستی پیسبوونی جیهان دەگەڕێتەوە بۆ سەرچاوەی گواستنەوە بەهۆی دووەم ئۆکسیدی کاربۆن و ئۆکسیدەکانی نایترۆجین و هایدرۆکاربۆنەوە. کە هۆکاری نەسووتانی تەواوی سووتەمەنی بەهۆی خەراپی بزوێنەری ئۆتۆمبێلەکان و ئەو گازە زیانبەخشەوە دروست دەبێت. ئەو دووکەڵەش بەشی بۆچوونی پسپۆڕانی ژینگە و لایەنی تەندروستی دەبێتە هۆی دروستبوونی شێرپەنجە و نەخۆشی سییەکان، هەناسە تەنگ بوون، کە ئەم زیانانەش وا دەکات تەندروستی تاکی ئەو شارە بکەوێتە مەترسی و دواجار بەرەو مەرگی ببات. بە گەرما و بە سەرما لەسەر شەقامەکانین لە هەمان کاتیشدا هەر لە هەمان کاتیشدا هەر ئەرکەی خۆم خۆش دەوێ بەڵام دەبینی لە کاتی سەرما و گەرما و شتوە چەندەها کارمەندمان تووشی نەخۆشی پێست بووە تووشی فەقەرات بووە و هەروە ژیانیشمان لە خەتەردایە چەندە هەناسەمان ئێستا خۆمەوە تووشی عساسی بوومە بۆ ماوەی 18 ساڵ کەوا لەسەر شەقام بوومە ئەو هەمە گازە ژەهراویە پیسم هەرمژیە ئێستا کە هاتمە لای دکتۆر فاسی کردم گوتی بڕۆ ئیشاعەیەکی خۆت بگرە. مرۆڤ و ژینگە تەنها بەهۆی ڕووداوی هاتوچۆ و پێکدادان و وەرگەڕان نابنە قوربانی، لە کاتێک هەزاران کەس ژیانیان لە مەترسیدایە، بەڵام لەوە گرنگتر مەترسی ئەو گازەیە کە بە هێمنی مرۆڤ دەکوژێت و ژینگە تێکدەدات. لەو غازانەی کە لە ئەگزۆزی سەیارەدا دەردەچێت چەند غازێک دەگرێتەوە، یەکەم ئۆکسیدی کاربۆنە، دووەم ئۆکسیدی کاربۆنە، نایترۆجینە، هایدرۆکاربۆنە و هەندێک لە گازەکانی دیکەشە کە زۆرن ژمارەکانیان. بەڵام ئەم گازانە بە شێوەیەکی خراپ کاریگەری لەسەر تەندروستی مرۆڤدا هەیە. بۆ نمونە گەر ترشە نایترۆجینەکان بڵێین کە ترشە بارانە دروست دەکا کاریگەری لەسەر پێستیە. یەکەم ئۆکسیدی کاربۆن هەر گازێکی زۆر سامە، لەوانەیە مرۆڤ لە ماوەی سی دەقەیەدا دەیکوژێت ئەگەر فریاکەوتنی سەرەتایی بۆ نەکرێت. هەرچەندە ڕێژەی دەرچوونی لە ئەگزۆزی سەیارەدا زۆر زۆر کەمە، بەڵام تۆ بە مروری زەمەن و لە کاتدا کە زۆر دەبێت لە ناو هەوادا کاریگەری خراپی لەسەر تەندروستی دەبێت. بۆ ئێمە وەکو ڕێنماییکردنی هاوڵاتیان کە زۆر لەسەر جادەکاندا ڕانەوەستن، لەو شوێنانەی کە قەرەباڵغی سیارەی تێدایە زۆر ڕانەوەستن، هەوڵ بدەن کە لە کاتی گەرما و لە وەختی گەرمادا کە سیارەکان سووتانی تەواوی بەنزینەکە ناکەن دەبێتە هۆی دەرچوونی زیاتر لەم گازانە خۆیانی لێ بپارێزن. ئەمەش چونکە کێشەی بە ساڵێک و دوو ساڵدا دروست نابێت لە ماوەی دە بۆ 20 ساڵ دروست دەبێت یەکێک لەوانە نەخۆشیەکانی سینگە کە سەڕەتانە نەخۆشی درێژخایەنی سینگە وەکو ئەوە وایە کەسێک کە لە تەنیشتی سارەیەکدا ڕادەوەستێ جگەرە بکێشێ کە خۆی جگەرە کێشیش نییە. یەکێکی تر لە هەوڵەکان بۆ کەمکردنەوەی ئەو زیان و گازە ژەهراویە ئەوەیە کە پۆلیسی هاتوچۆ هەوڵدەدات ئەو ئۆتۆمبێلانە ڕێژەیەکی زۆر گازی ژەهراوی لە ئۆتۆمبێلەکانیان دەردەچن و چارەسەری ناکەن. ڕووبەڕووی لێکۆڵینەوە و لێپێچینەوەیان دەکات. هاوکات دامودەزگاکانی حکومەت ئاگادار دەکەن لە مەترسی زۆربوون و بەرزبوونەوەی ڕێژە و قەبارەی ئەم گازە خنکێنەرە، چونکە ئەم ئۆتۆمبێلانەی کە بزوێنەرەکانیان ژینگە پیس دەکەن، دەبنە هۆی دروستکردنی ڕووداوی گەورە و مەترسی لەسەر ژینگەی کوردستان. ئێمە زۆر دراسە لەسەر بواری ژینگەمان کردیوە، زۆریش چاودێری ئەو شتە شەقاممان کردیە بۆ نەهێشتنی ئەو دیاریدەیە و چەندین سەیارەشمان لەو جۆرانە دەست بەسەر کردیە و ڕەوانەی مەحجوزاتمان کردینە بۆ ئەوەی کاردانەوەیەکی یاساییان بەرامبەر ئەنجام بدرێتن و بۆ ئەوەی چیتر ئەو ژینگەیە پیس نەکرێت بپارێزرێ. هۆکارەکەش مەترسی زۆری دەبێ کە دووەم ئۆکسیدی کاربۆنە غازێکی کوشندەیە تەئسیر لە هاوڵاتیان دەکا هەیە بەخۆی نەخۆشە ئەو هاوڵاتیە ڕەبۆی هەیە لە حاڵەتی ئەو شتانە و زۆریش تەئسیر لە کارمەندانی هاتوچۆ دەکا ئەو کارمەندانی ئێمە کە لە شەقامن بە هەشت سەعات لە ئەرکی خۆیانن ڕۆژانە ئەو غازە کە لەوان نزیکترە لە چوار بە تایبەتی چوارڕیانەکان زۆربەیان ئێستا لە وەزعی خراپدانە و زۆر ئەو سەیارەنە کە داخیل دەبیشن سالنسیان ئەو سیستەمەی تێدا نییە کە ئەو بەردەیە کە بۆ ئەوەی ژینگە دەپارێزی ئەو دووکەڵە دووەم ئۆکسیدی کاربۆن ئەوە زۆر هەیە ئێستا وەکو ئەمە تاقیب دەکەین خاستن سیارە ئەوڕوپیەکان ئەو لە ناو هەولێر بەردەکەی دەردێنن ئەو بەردی ناو سالنسێ دەردێنن لە بازاڕی دەیفرۆشن داواکارم یەعنی لە کاتی پشکنینیان لە PVI لە هەزەی ئەو ئۆتۆمبیلانە پشکنینیان لۆ بکرێت هەر ئۆتۆمبیلێک سالنسەی تێدا نەبوو کوالیتەکەی بەرز نەبوو ئەو ئۆتۆمبیلانە ڕێگەیان پێ نەدەن کەوا ساڵیانەکانیان نوێ بکەنەوە و کاریش پێ بکرێ و بێنە سەر شەقامەکان. و کێشەی تریش هەیە سەبارەت بە ئۆتۆمبیلی گازوایل ئێستا لە هەرێمی کوردستان زۆر ئۆتۆمبیلمان هەیە بە گازوایل کار دەکەن ئەوانەش بەپێی ستاندارد بەپێی کوالیتی بەرز گازەکان دیارە لە هەندێک شوێن تێ دەکەن نۆرمال نینە کە تێی دەکا نسبەی دیارە ڕۆنی زیاترە دەبێتە هۆی دووکەڵی مەکینەکەی لە پاشەوە دوکەڵێکی زۆر لە پاش خۆی بەجێ دێنێ. زۆر جار وێ ئێمە ئۆتۆمبیلانەمان ڕاگرتیە چ کێشەی مەومو ئەوەی نەبووە مەکینەی بەس لە عەینی کات کە پرسیارمان کردیە لە شۆفێرەکەی دیارە دەرکەوتووە بەس تەنها گازوایلەکەی جۆرەکەی خراپە. ئەو پۆلیسانە بەشی ڕێنماوی یاساکانی وەزارەتی ناوخۆ و دەستەی ژینگە ڕێوشوێنی توند دەگرنەبەر بۆ لێپێچینەوە لە زیادبوونی ئەو گازە لە بەشێک لە ئۆتۆمبێلەکان کە بوونەتە مای مەترسی لەسەر ژیان و تەندروستی و خەڵک و ژینگە. هەر ئۆتۆمبێلێک لە شەقام بووە هۆکاری پیسبوونی ژینگە لای ڕایگرن ئیجرائاتی لەگەڵ بکەن کاک. ئیدی لێپێچینەوەکان دەست پێ دەکات، ئەو لێپێچینەوانە بۆ مەبەستی هۆشیارکردنەوەی شۆفێران و پاراستن و سەلامەتی شۆفێر و سەرنشین و هاوڵاتیانە. ئیجرائات لەگە دەکرێت ئەوە دەتوانی بەرزیشی کەیتەوە ئەوە بەرز کەیتەوە لەو مستەوای بەرزتر بە دوکەڵەکە لۆ سەرێ بڕوا ئەو دوکەلە لەوە دێ تەعسیراتی لەسەر تەعسیراتی لەسەر کارمەند کاکە یعنی هەندە شتێ لەژێر دەسەڵاتی خۆتدایە کاکە بتانی هاوکار بی لەوەی پیس نەکردنی ژینگە دەتوانی ئەو شتەی بکەی ئێمە بە پێی یاسا ئیجرائات لەگە دەکەین. هەست پێ دەکەی دەبی هۆکارێکی بۆ پیسبوونی ژینگە و شتیوالە هەست پێ دەکەی ئەلان هەست پێ کرد هیوادارم پابند بی وەستە چی بدێ مۆڵەتی هەڵنەگرتووە یەک دووش سیارەکە هۆکارە بۆ پیسبوونی ژینگە. ئیجرائاتی لەگەر بکە بەپێی یاسا ئەبێت چاچی کەی لەبەرئەوەی لێژنەمان هەیە بۆ بەدواداچوون بۆ ئەو کێشە و گرفتانەی کەوا ئەم دەبنە هۆکار بۆ پیسبوونی ژینگە. ئەو دووکەرە دەکە ئەو دووکەرە قەتع نابی گازەکەمان خراپە یەک گاز دوو نەوع گاز هەیە گاز داناسەیە گاز پێ لە قەشەیە ئەنجیتەری دەکردی بەشی دوو مانگی ناکاتن ئەو گازە خراپی تێ دەکەی یان دەبی بچی نەفتی تێ بکەی ئێ نەفتیش تێ بکەی سارە ناڕواتن ئەوەی ئیشەکەی من لۆیە دووکەرێ دەکاتن هەر ئەنجیتەری لۆ دەبەستم دوو مانگشکە وەرەوە فەحس پێ بکەوە ئەگەر دووکەری نەکردو حەقتە بی گازمان نییە گاز هەموو نەوعە شتێک تێ دەکەن خەتای مەچینەی نییە خەتای گازە دەل عام لۆت بەتارەکەم پڕ نەفت دەکەم وەرە هەتا مەچینە تاقی با دووکەرێ بکات. بەپێی یاسا ئیجرائات لەگە دەکەین لەبەرەوەی هاوڵاتیش مافی وەتی هەوایەکی پاک هەڵبژی تۆ هۆکارێکی بۆ پیسبوونی ژینگەکەمان کاکە گیان ئەوە دەکرێ دەکرێ ئەوە. یعنی ئەتۆ ئەگەر ئەو فەحسەی بە خۆت بکەی سەد لە سەتی دەدەیە سەد لە سەد دەدەیە ئەو سەیدا من لەگەڵتم بەڵێ تو گەورەی تو زانی بەڵێ ئەتو زانی تۆ دووکەڵەکەت دیت بە چاوی خۆت ئیجرائاتێکە بکە. کاتێک کە باسی پیسبوونی ژینگەش دەکەین دەبێ بزانین ئەو ئۆتۆمبیلانەی کە سووتانیان تەواوە یاخود بزوێنەرەکانیان کێشیان نییە ئەوە ئەو غازە ژەهراویانەی کە دەری دەکەن تۆزێک مەترسیەکەی کەمتر لەوانەیە کە بزوێنەرەکانیان تەواو نییە و غازی مەترسیدار دەردەکەن چونکە کاتێک کە سووتان تەواو بێ لە ناو بزوێنەرەکان واتە ئەوەی کە دەردەچێتن لە وەکو عادم دەردەچێتن لە ئەگزۆزی ئۆتۆمبیلەکان تەنها دۆمۆکسیدی کاربۆنە و بخاری ئاوە و هەندێک لە بەقای قڕقشمە کە لە بۆ زیادکردنی ئۆکتانی بنزینەکان بەکاری دێنن بەڵام بزوێنەرەکان کاتێک کە بە باشی ئیش نەکەن سووتان بە تەواوی نەبێتن ئەوەی کە دەردەچێتن لە ئەگزۆزەکان یەکەم ئۆکسیدی کاربۆنە و ئۆکسیدی کبریتە کاوانە غازی زۆر زۆر مەترسیدارن و کە ڕاستەوخۆ کاریگەریان هەیە لەسەر پیسبوونی ژینگە و تێکچوونی تەندروستی مرۆڤەکان. ئێمە تەبعەن هەر ئۆتۆمبیلێک کە بزوێنەرەکەی تاوانە بێتن کاتێک کە ئەفسەر و کارمەندانی هاتوچۆ لەسەر شەقامەکان دامبینن ئەوە ڕاستەوخۆ ئیجرائاتیان لەگەڵ دەکرێت و ئۆتۆمبیلەکان حجز دەکرێن و خاوەنەکانیان ئیلزام دەکرێتن بەوەی کە ئۆتۆمبیلەکانیان چاک بکەنەوە جگە لەوەش ئێمە پشکنینی ساڵانەمان هەیە لە بۆ ئۆتۆمبیلەکان هەر ئۆتۆمبیلێک ڕاستەوخۆ دەبێت ساڵانە جارێک پشکنینی لە بۆ ئەنجام بدرێتن وە لە پشکنینەکان ئەگەر دەرکەوت هەر کێشەیەک لە بزوێنەرەکە هەیە یاخود ئاستی غازە مەترسیدارەکان کە لە ئەگزۆزەکەی دەردەچێتن زیاترە لە ئاستی پێویست ئەوە خاوەنەکە ئیلزام دەکرێت بەوەی کە چاکی بکاتەوە چونکە زۆر جار غازی پیس کە لە ئەگزۆزی ئۆتۆمبیلەکان دەردەچێتن نەبینراوە شەرت نییە ئیلا تەنها دووکەڵێکی سپی بێ یان دووکەڵێکی شین بێتن و بۆ بینراوێتن زۆر جار ئەو غازێک کە دەردەچێتن نەبینراوە لەگەڵ ئەوەش مەترسیدارە زیاتر بەڕاستی کارمەندانی هاتوچۆ پۆلیسی هاتوچۆ هەست بە مەترسی ئەو غازانە دەکەن و زیاتر کاریگەری لەسەریان دەبێت چونکە هاوڵاتیەک کە لەسەر ترافیک لایتێک لە بۆنمونە کە دەوەستێتن لەوانەیە لە بۆ ماوەی دقەیەک یان دوو دقیقە بوەستێت و بڕواتن یاخود لە ناو ئۆتۆمبیلەکە دانیشتوە جامی ئۆتۆمبیلەکەشی داخراوە بەڵام ئەو کارمەندی هاتوچۆ کە ئەو هەموو ئۆتۆمبیلان لە دەورەین ئەو بە بەردەوام لەسەر شەقامە و هیچ جامێک یا شتێکیش نییە بڵێ دەورەی داپۆشراوێتن دەورەی کراوەیە بۆیە ئەو غاز و پیسانێک کە لە شەقامەکان لە دەرەنجامی سووتانی ئەو بزوێنەری ئۆتۆمبیلانە دەردەچێتن زۆربەی هەرە زۆری دەچێتە ناو سییەکانی کارمەند و ئەفسەرانی هاتوچۆ بەمەش زیاتر تووشی نەخۆشی درێژخایەن دەبنەوە بەڕاستی. بۆ زیاتر خێراکردن و ڕێگەگرتن لە کەمکردنەوەی ئەو گازە ژەهراوییە، پۆلیسی هاتوچۆ بە شێوەیەکی بەردەوام لە ڕێگەی مەفرەزەکان و دانانی خاڵی پشکنین چاودێری ئەو ئۆتۆمبێلانە دەکات کە ئەم گازە دەردەدەن و پشکنینی ساڵانە ئەنجام نادەن کە پێی دەوترێت PVI. ئێستا هەست دەکەی سیارەکەت کەم و کوڕی هەیە بوویە هۆکار بوویە هۆکار بۆ پیسبوونی ژینگەی وڵاتەکەم حەز دەکەی بەپێی یاسا ئیجرائات لەگە دەکەین. کاکە گیان تۆ دوو جۆر سەرپێچیت کردووە یەک سیارەکەت هۆکارە بۆ پیسبوونی ژینگەکەمان دووش مۆڵەتت هەڵنەگرتووە بەپێی یاسا ئیجرائات لەگە دەکەین. وەستە چی لۆ بکە؟ تۆ هەزەشت بەسەر چوە ئەوە یەک دووش سیارەکەت دووکەڵێکی زۆری هەیە ئیجرائات لەگە دەکەین بە پێی یاسا فەرموو. ئامانجمان لەو ئیجرائاتێکەوە دەکەین لەگە ئەو برا شوفێرانەی بۆ ئەوەی پابەند بن بە ڕێنمایەکان زۆر تاکو لە ڕوانگەی ژینگەوە ئیهتیمامێکی زیاتر بە خۆیان بدەن لەبەرەوەی هۆکارێکە بۆ مرنێکی بەتیع هەلۆ شوێرەکەی خودی خۆی جگە لە هاوڵاتیان و جگە لەوەی بۆ هێشتا ئامەشدا ڕۆژ ژەهرێکی کوشندە دەڕێژی لەسەر ڕاسپاردەی بەڕێز بەڕێوەبەری هاتوچۆی ناوشار ڕۆژئاوا کەوا ئیجرائاتیان لەگە بکەن و نووسراویان بۆ بکەن بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر بۆ ئەوەی ئیجرائاتی توند لەگەریان بکرێت لەبەر ڕاسپاردەی بەڕێز وەزیری ناوخۆش هەروەیە کەوا ئیهتمامێکی کولی بە ژینگەی هاوڵاتیان بدرێت لەبەرەوەی هاوڵاتی هیچ گوناحێکی نییە بازی چەند کەسانێک بکە بە هەڵەوە کەوا شوفێری دەکەن. گشت حکومەتەکانی جیهان چەند یاسایەکی پێویستیان لەبارەی بوونی توندوتۆڵی لە ئۆتۆمبێلەکان دەرکردووە، خاوەن ئۆتۆمبێلەکانیان ناچار کردووە کە پشکنینی ساڵانە بۆ گازەکانی ئەکزۆزی ئۆتۆمبێلەکانیان ئەنجامدەن. لە سلۆلی پشکنین بۆ گازەکان دەکرێت بە ئامێری gas analyzer، وەکو باسمان کرد لەگەڵ دەستپێکی کۆمپانیای PVI پێداگری زۆر دەکرێت لە پشکنینی گازەکان چونکە ئەو گازە کە دەرێکات مەترسیەکی یەکجار زۆری هەیە بۆ ژینگە وەکو لە هەموو بەڕێزان ئاشکرایە کە تەبقەی ئۆزۆن زۆر تەبقە کێش بلابلێن گۆڕانکاری بەسەدا هاتووە هەر ئەوەش هەبووتە هۆکاری گۆڕانکاری لە ژینگە ئەم ئامێرە ئەومان بۆ دەرەکە ئایا HC hydrocarbon کە لەم ئۆتۆمبیلە دەرەکە ئایا مەترسیدارە ڕێژەکەی زۆرە یان ڕێژەکی کەمی هەیە هەروەها CO ئەوشمان بۆ ئۆکسیدی کاربۆنیشمان بۆ دیاریەکات ئایا ئەم جارە مەترسیدارە چکە catalytic کە لە گزۆزی ئۆتۆمبیلدا هەیە ئەو غازانەی کە پێشی catalytic کە دەرێکە زۆر مەترسیدارە catalytic ئەم غازە convert ئەکا باڵێن گۆڕانکاری بەسەدا دەکات مەترسیەکەی کەمتر ئەکاتەوە و لەگەڵ lambda ش lambda ش عینە لە پێشی catalytic دەبەسترێ هەروە لە دوای catalytic یش هەندێک ئۆتۆمبیل هەیتیان oxygen sensor ئەمەش هەروە کات کە ڕێژەی ئەو گازی فڕێداتە دەرەوە مەترسی ژەهراوەکەی کەم کاتەوە بۆ سەر ژینگە بۆ سەر هاوڵاتیان چونکە ژەهرە. سەیرکەن ئەمە دوکەڵ یەکجار زۆرە ئەمە بە ئامێر پشکنینی بۆ ناکرێت ئەم جۆرە گازە ئەمە پشکنینی بۆ ناکرێت بە ئامێر لەبەرەوەی مەترسی یەکجار زۆرە و ئەمە ڕوون و ئاشکرایە کە ئەم گازە ژەهراویە دەبێت چاکی بکاتەوە ئەمە پێویست ناکە بە ئامێریش پشکنین بۆ بکرێت لەبەر ئەوەی زۆر زۆر مەترسیدارە و و دوکەڵەکەشی گازێکی ژەهراوی یەکجار زۆر بوو دەبێت چاکی بکاتەوە ئینجا بێتەوە دووبارە پشکنینی بۆ دەکرێتەوە. یەکێک لە ڕێکارە یاسایی و هونەرییەکان کە گیراوەتە بەر بۆ نەهێشتنی ئەو گازە، ئەنجامدانی پشکنینی ساڵانەی ئۆتۆمبێلە لە ڕێگەی کۆمپانیاکانی BVI. ئەو پشکنینە دڵنیایی دەداتە هاوڵاتیان و شۆفێران کە ژیانیان سەلامەت دەبێت و لایەنە پەیوەندیدارەکانیش پشتڕاست دەبن لە سەلامەتی ئەو ئۆتۆمبێلەی کە دەیخەنە سەر شەقام. خۆی ئەم سارە حەسەن شتێکی زۆر باشە بە دوو سەبەب یەک بۆ ڕێگا دوو بۆ گیانی سەلامەتی خۆتە و ئەو دووکەڵەیەگە دەرەچێت لە سارەکان لێرەکانە دەردەچێت کە دووکەڵ دەکەیان ناکە بۆ ژینگە زۆر پێویستە چونکە ئەم دووکەڵ دەچێت هەموو دێ بە سەرەتان یان دێ بە نەخۆشی بۆ سیەکانی ئینسانەکان. پێم باشە ینی ئەم پشکنینی ئەم گازە شتێکی زۆر زۆر بەسوودە پێم باشە جێبەجێ بکرێ بۆ ژینگە باشە بۆ خۆمان بەسوودە. بە تەئکید هەموویان مهیمن لە بۆ خۆیان هەر مەکینە بی تەکەرەکان بی گێڕ بی هەر خەلەلەک هەبێت و لۆ خۆت دەزانی و دەبێ چای دەکەی بەس لەوانەیە شوفێر هەبی پێی ناخۆش بی کە خەلەلەکی لێ دەبیندرێتەوە. لەم ڕێگەیەوە دەستەی چاودێری و پاراستنی ژینگە لە ڕێگەی تیمە پسپۆڕ و شارەزاکان چاودێری ئەو گازە دەکەن کە لە شەقام و چوارڕیان و ترافیکەکان بۆ ئەوەی ڕێژەی ئەو زیانە دیاری بکەن و چارەسەری بکەن. ئێستا ئەو ئامێرەی لەبەردەستمانە ئەمە بەکاردێت بۆ پێوانەی ڕێژەی خوێندنەوەی گازەکان کە دەردەچێت لە هەوا. بە تایبەتی لە ئۆتۆمبیل و لە کارگە و لە پاڵەوگە و لە مۆلیدەکان ئێستا ئەمە کە بەپێی جۆری ئەو گازانەی کە دەخینتەوە ڕێژەکانی بەپێی ستاندەر هەمووی دیاری کراوە و و هەر کاتێک ئاگەداری کردنەوە ئینزاری نەدا دەبی ئەو شوێنەی بەجێ بێنین لەبەر ئەوەی ئەو شوێنە مەترسی ئەو گازەی هەیە کە لێ دەرچووە بۆ منە ئەو ئامێرێمە کە جۆری ئەو گازانەی کە دەخیتەوە گازە ئۆکسیدی نایترۆجینەکان گازی H2S لەگەر گازی یەکەم ئۆکسیدی کاربۆن لەگەر ئۆکسجین. ئەوجا هەر ئۆتۆمبیلەک بەپێی تایبەتمەندی خۆی دەگۆڕێتن. ئێستا بۆ نمونە ئەوە ئۆتۆمبیلێکی بارهەرگرە کە لێرکوانە ئەوە دیارە کە ڕێژەی گازەکە ئێستا بڕێک لە نزیکیەوەی دابنێین ئێستا وەکو ئاگەدارکردنەوەیەک ئەگەر زەختی لێ بکا ئینزاری زیاتر لێ دەداتن لەبەر ئەوەی گازی H2S کە گازێکی مەیلە و ژەهراویە ئینسان تووشی تەنگەنەفەسی و سەرێشان دەبێتن. بەڵام کاریگەری ئەو گازانە لەسەر هەوای ناوچەکە و لەسەر دەوروبەری هەیە. بەپێی کەم و زۆری ئەو ئۆتۆمبیلانەی یاخود ئەو شوێنانەی کە دەبنە هۆی پیسکردنی ژینگەی لەو شوێنە. ئێستا کە نزیک ئەو گزۆزەیمە ئەگەر خوانەکە ئەو سارە ئێستا لە پێشە منە کەمەک لە پاشتر بیتن ئەگەر بێت و ئاگداری دەکاتەوە دەبی جامی سارەکەی پێوەداتن لەبەر ئەوەی کاریگەری ئەو گازوایلە و ئەو غازانەی کە دەرەچی لۆ ئەو شوفێرانەی دەوروبەری خۆی زیاتر تاسیری هەیە ئێستا بۆ نمونە دەبینین کە ئەو سارەی بەرامبەرمان جامەکەی قەپات کرد لەبەر ئەوەی بۆنەکی ناخۆش کاریگەری هەیە لەسەر تەندروستی ژیانی ئەو شخصەی هاقە هەر ئۆتۆمبیلە کە لە traffic light ەکان ڕادەوەستی پێویستە ڕەچاوی ئەو کەمتر سەرفکردنی بەنزینی یاخود گازوایل بێت ئێستا من مەسافەی نێزکەی تقریبا دوو مەتر لەوەی دوورم ئێستا گەر جامی ئەو سارە کرابیتەوە کاریگەری لەسەر بۆ منە ئەو برادەرە دەکاتن ئەگەر بێت و جامەکەی بکاتەوە هەواکە دێتە ناو ژووری ئەو ئەوەی ڕێژەکە زۆر زۆر ئێستا لە حەدی پێویستە ئێستا ئەو ئامێرە ئاگاداری من دەکاتەوە کە لەو شوێنێ بەجێ بێرم. ئەگەرچی ئەو گازە ژەهراوییانە بەهۆی زۆری ژمارەی ئۆتۆمبێلەکان لە بەرزبوونەوەدایە و مەترسیان بۆ سەر ژینگە دروست کردووە، بەڵام چاودێری و پشکنین و لێپرسینەوەکان چڕتر کراون بۆ کەمکردنەوەی کاریگەری ئەو گازە ژەهراویە و هاوکات بەشێک لە هاوڵاتیانیش پابەندبوونیان بە نەبوونی توانای دارایی دەگەڕێننەوە. بەڵام لە کۆتاییدا ترافیک ئەوە دەردەخات کە ئەو گازە ژەهراویە وەک دوژمنێکی شاراوەیە و هەڕەشەیە بۆ سەر ژینگە و هاوڵاتیان، دواجار دەبێت هەمووان هاوکار بن بۆ پاراستنی ژیان و گیانی خەڵک و نەهێشتنی ئەو هەڕەشەیە بۆ سەر مرۆڤایەتی. چونکە هاتوچۆ بە تەنها بریتی نییە لە لێخوڕینی ئۆتۆمبێل و کارئاسانی ئەو ئامرازەی گواستنەوە بۆ مرۆڤەکان، دەبێت خۆشمان بپارێزین لە زیان و خراپ بەکارهێنانی ئەو ئامرازە پێشکەوتووە.